خۆشەویستان، سڵاوی خۆتان لەبێ، هاتینەوە لاتان لە ڤیدیۆیەکی کە ئەویش ئەمڕۆ یاری Fortnite season تان بۆ ئەکەین. جەماعەتی خۆشەویستان، بیرتان نەچێ لایک کەن، subscribe یش کەن بۆ پشتگیریە بۆ کەناڵەکە، subscribe کەن، share دیکەن بۆ هاوڕێکانتان. جەماعەتی خۆشەویستان، Fortnite season ی تازەی بۆ هاتووە، اینجا وەکونێ season ی کە season ی تازەی بۆ هاتووە، تایبەت بە season ەکە، تایبەت بە بوونەوەرەکانی ئاسمانی و ئەوانەیە. ها تایبەت بەم skin ان و شتانەیە. جا با ئێستا skin ێکی جوانکەین. اینجا وەکنێم هەفتەیە ڤیدیۆشتمان نەبووە، هین ئەی کرد ئەدمینەکەی کەمان کە بە ناوی کوڕە قسە خۆشەکەیش ناوی ئۆریانە. جا جەماعەتی خۆشەویستان، ساچین یاریتان بۆ ئەکەن، یاری ئەبین و شتی خۆشەکەین. جا با بیکەینە سەر skin ێک، ئەکەینە سەر ئەم skin ە، pickaxe ەکەی ئەمەی خۆی باشە، عەیبی نییە. جەماع با بڕین سی battle pass ەکە کەین، بزانین چۆنە. باشە، ئەمە battle pass ەکەی وەڵی جوانم skin ە، ها pickaxe ە جوانە. دەی ئەیکەمە نانە جار ناتوانم بە یاریە دوو یاریە پێ بکەم. وەڵای جوانە، شتێکی زۆر جوانە. دەی ئەمە چییە؟ ئۆ جەماعە، جوانە جوانە. نانا جەماعەتی خۆشەویستان، ئیشەڵا بە ڤیدیۆیەکی کەم battle pass ەکەتان بۆ ئەکەین، بە ڤیدیۆیەکی کە battle pass ەکەتان بۆ ئەکڕین ئیشەڵا. ئەمە تازەیە جەماعەت، ئەمە تازەیە، ئەم شتاوە جارەوان نەبوو کاکە. ئەها ئەمەش وەڵا جوانە جەماعەت، ئەها شوە وەڵا جوانە. ئەم شێوازە شوێ وەڵا ئەم شێوازیان جوانترە. ئەدێمە ڕێک جەماعەتە، زۆر جوانە. جا منی وێت بەو شتانەیە کە ئاواگن یاناسێگە ئەوانە جێگەیەکی لەگەڵ زۆر جوانە جەماعەت. ئەمە جوانە، ئەمە سەما جەماعەت لە ژێرە قومبەلاڵەیە. ئەمە ژەرم تیارەکەی، ئەمە ژەر باگباگەکەیە، ئەڵا جوانە. ئەدێم شێوازەکەی، شێوازەکەی ئەڵا من حەزم لەم skin ە نییە، زۆر بەلامە جوانیە، چونکە من حەزم لەم نوع skin انە نییە، بەس حەزم لەم نوع skin انەیە. Skin ی ئا زۆر جوانن. سێو هینە و باگ ئەو glider ە وەڵای جوانە، تۆ بە سێری سێو وانزەین چاوە جەماعەت، چاو بایەوە حەرامە. ها زۆر جوانە وەڵا. وەڵای من حەزم لەمانەیە، ئەم شێوازەی کەشی زۆر زۆر جوانە. هیواتەکەی من ها زۆر زۆر جوانە جەماعەت، بەس سێریکەن جەماعەت. Battle pass ەکە سێرما کرد، بزانین شتی تازە هاتووە. ناوزانی ئەوەیە ئەم skin ە بە بەلاشە بێ، level ی بۆ کۆکەینەوە تاوەکو ئەو skin ە بۆ ماکرێتەوە. جا با بڕین یاری دووسیاریەکەین، بسمیلا. جەماعەت ئەچین بزانین map ەکەمان چی لاتووە، map ەکەمان چی لاتووە، بزانین شتەکان گۆڕاون، map چەنێ گۆڕاوە، چەند خۆش بووە. وەڵای نازانم، هەر نازانم چیشی لاتووە. ئەچین سێرێکەکەین بزانین چۆنە map ەکە، خۆش بووە، خۆش نەبووە، ئەوە چۆنە، بزانین خۆشە، خۆش نییە. تازە نازانم یعنی پێ نەکردووە. ئێستا خۆم زانی کە season ە update م کرد تم بۆ بە ڤیدیۆ نایکەم. وەڵای شتێک خۆشە بە ڤیدیۆ بیکەم، ڕێگوتم با بە ڤیدیۆ بیکەم. شتێکە بینم، خوا دەبمەریە، دەماچی لێزار لێزار، بەخوا دەماچی شتی بخۆشی وات وە هەستەکەم. وەڵای ئەها کورە سیان بۆیە بۆی سیان بۆیە بۆی دەماچیەکەم مەریە. تایبەت بەم دەماچی لیزەر و ئەم دەما ئەم نوعانەیە. ها چ سێگەمامی لێزەرە، هەمی دەماچی لیزەرە، فریە فریەم گولەیە، وەڵای خۆشە. ها تایبەت بە لیزەر و دەماچی لیزەر و میزەر و ها ئەمەش لیزەرە. یعنی ئەم season ە هەمی season ە هەمی لیزەرە. Map ەکە گۆڕاوە، Map ەکە گۆڕاوە، ئێرە گۆڕاوە. ئەچین وای بزانین چۆنە بەس. ئا ناوەڕاست و ئەو شوێنانە نەگۆڕاون. هەتا ئێستا نەمبینیوە ئەمە گۆڕێ، بەس ئەمە گۆڕاوە، ئەم لایە گۆڕاوە. وەکو ببینن لەسەر ماپەکە، ئەم لایە گۆڕاوە، ئەو لایە گۆڕاوە، ئەو لایە و ئەو لایە گۆڕاوە. لایەکی کەش گۆڕابوو، ها ئەمەش گۆڕابوو. یاڵا بسم الله، یەکسەر دەستیان کرد بە شەڕ. یاڵا بسم الله. خوارم گولەکان ئەمی فرین فریە، گولەکە فریە، وەلا خۆشە. وەڵای خۆشە گولەکە فریە. وەڵای نازانم ئەمانە چینە، ئەوە چییە جەماعەت؟ دەبوو گولەکان فرین. بابا و کاکژیا قومبەلە بوو، وەڵای جوان بوو. ها ئاه برۆ، وەڵای زۆر خۆشە، هەموو گولەکان فرین. ئەرەوەڵا وەی ناتخوا مردین، کێشە نییە. بەس وەڵای جەماعەتی خۆشەویستان زۆر زۆر خۆش بوو. ها بە جدی یاریەکە ماپەکە هیچ نەگۆڕاوە، بەس دەماچەکانی بە جدی فەرقی کردووە. یعنی ئەم season ە بە جدی زۆر زۆر خۆشە تا season ەکانی کە. تۆ بلە بۆ یەک گولەکانی هەر هەمی لێزەرە، دوو damage ی زۆرە با گولەکان، سێ لەبەرەوەی هینە فریە، گولەکانی فریە. ئەوە نییە بڕۆی گولەی بۆ کۆکەیتەوانێ نازانم چی و چی. زۆر زۆر خۆشە. یعنی لەوانەیە هەبێت گولە هین هەبێ، بەس گولە هەبێ لێزەر نەبێ، بەس ئەمە هەمی لێزەرە. ها بەجدی خۆش بوو. ئەوەش لێزەرە، shotgun ەکە لێزەرە، زۆر زۆر خۆش بوو. جا نازانم بۆ جەماعەتی پلەی 4، بەس بۆ جەماعەتی پلەی 5 بەجدی یەک دیقەی هەیە، یەک هەستێکی هەیە، هەر نازانم چۆن وەسفی کەم. جارێکە کە ئاقم بەلەکەم هەڵدا، یەک دیهینی هەبووە، نازانم زۆر سیر بوو. ئا گولەکان هەمی فرین و دوو هەمیان damage یان زۆرە. سێگە زۆر زۆر خۆشە. یعنی هەلا ئەم یاریەی بینەوە ئۆ بەناو گەڵیا ڕۆی. یالا بابرین بزانین شوێنی تازە چییە، شوێنی مازە چییە. ئەبە ئەبی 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 ئەمانەوێ، ئەبێ تازەیە. ئێمە چین بۆ وەڵای چین بۆ ئێرە، چونکە بێ ئێستا خەڵکی زۆری لێ. وەڵای بڕۆین، بەس نازانم ئەترسم بمری، لەبەریا شوێنەکە بچووکە. جاوم ئێستا ئەو نە خەڵکی لێ کۆ بێتەوە، دەمانچەمان دەست ناکەوێت، ڕێ بخۆی بای بای مالی ئەکرێ مرین. ئەس لۆ بێنە با بڕۆین، خەریکە سوێمە بێتەوە بۆ دەماچی هەڵگرم یاریە بەمەوە. زۆر خۆش، زۆر زۆر خۆشە بە جدی، هەستێکی هەیە نازانم چۆن وەسفی. ئا shotgun ەکە هینە فریە بەڵام لیزەرە. ئێ ئەدەی کانونەکەی زۆر خۆشە دەما، کانونەکەی زۆر خۆشە و کانونە بەخوا. ئەدەی ئەمانەش با بشکێنین. دەی دای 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 دای، بزانین شتێکی باش، شتێکی باش. Chest، chest. بەس بۆسن، گوێم لە دەنگی chest ی legendary و ئۆزیان chest ی legendary ئاخوا سارن شارەکەین، شتی باشمان پێیە. ئۆ هیچمان دەستکەوتەوە. بەخوا وەکو sniper حسابم ئەمە بەقەوەترە بابا، ئەمە دەستێ بەقەوەترە. ها با بڕۆین بە سارەکە بڕۆین. ئەرەڵا سیارەکە بڕین بابم. وەڵی بەجدی فۆرنایت زۆر زۆر خۆش بوو یعنی. با بیان کوژین. ئەها چەند بەقەوەت بوو. من بەرێ. بەجدی زۆر بەقەوەت بووە. زۆر بەقەوە بووە دەماچەکە زۆر بەقەوەتە. نوع شەتگەنەیان جارێ بە تایبەتی ئەم نوع شەتگەنە نەفەر. وەرە وەرە یەکەم دانە یەکسەری گوژێ جەماعەت یەکسەری گوژێ ئەوە بەقەوەتە بە جدی زۆر بەقەوەتە من سێم یعنی ئەتر وام لێگا هەموو جارێ فۆرنایت کەم ئەو نەخۆشە. ئەڵا با بڕۆین بزانین نەفەرێ مەفەرێ. نا ئەو نەفەر بوو نا نا نەفەر نەبوو. ئەم لا ئەو لا ئەها. ئەوە کوشتم. ئەرە وەڵا جەماعەت. یەڵا یەڵا کورە بەس بە خۆم با کورە وەڵای فۆرزای زۆر خۆش بووە بە قورئانە لازەکەم بیکەم جەماعە ئەوە نەخۆشم. جارێ با نەمری واز لەوە بێنە. ئەمە مەوێت ئەمە نازانمە لە خۆمەوە ئەڵێم بەقەوەتە ئەدی ئەمە ئۆ ئەمە بەقەوەت وڵی ئەمە سکوبیە بەس ئێمە ئەوڵای زۆر بەقەوەت و خۆشە جەماعەت یعنی تاقیکەن و ئەوی فۆرنایت هەیە تاقی کاتەوانێ بەجدی فۆرنایت بووە بە شتێکی کە یعنی زۆر زۆر خۆش بوو نییە یەک لەبەرەوەی گولەکانی فریە دوو لەبەرەوەی نازانم چۆن وەسفیکەمەوە نەخۆشە یاڵا یاڵا بەخوازان بەیانیم سیزنەی بووە نازانم سەعات چەند بوو ئەوەی نازانم بەس ئەمڕۆ بۆی هاو پێم وابێ وازانم ئەمڕۆ بۆی هاتووە ها. خوا با بڕۆم لەو لاوە ڕێگەی لێگرم وانە سام یاریە بەمو یەڵا ئەڕۆن دی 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 با بڕۆین هەستەکەم ئەم یاریە نازەمە لە خۆڵی ئەیباتەوە هەر لە خۆڵێ ئەیبیتەوە. ئەرە وەڵا کوشتم چی پێش پێ نەبوو ها لێرەی لێرەیە لێرە نەفەری لێ. جارەچم بۆی سەرەوە وەڵا هەردووکیانە خوارەوەن. دنیاوی خوا جەماعەت مردین. مردی نەخت خواوە باشە وەرە قەی ناجارێکیا چین و بزانین ئەم جارەی بینەوە یان نا. یەڵا بەس دەی با بڕات وەڵڵای جەماعەت ئەو هینە زۆ ئەو هینە شەتگەنە زۆ باشە. من سەوزەکەیم پێ بوو شینەکەیم بەخوا نازانم شین بوو یان سەوز بوو پێم بوو زۆر زۆر باشە بە دوو گولە لەوانەیە بیگوژە بەس ئەوە ئەو دەستی تۆزێ سەریحتر بوو لەبەرەی من. Fortnite م دەمێکە تۆزێ دەمێکە وازم لێناوە، یعنی نایکەم، بەس هیچ نییە، ئەبینەوانێم. با بڕین بزانیم یاریە بینەوە لێ یاری وەری ناڵای نازانم، ئەسی بینەی بینەوە بەخوار یاریەکە بینەوە، چونکە بەجدی خۆش بوو، یعنی بێحال ئەنێ بیبینەوە. بەس وەڵای نازانم ئێمە level مان یەکە، چۆن ئاوا خەڵکیونە بەقەوتی پێ بلاش وەرە نای بێڵیاشم دەبێ مارێ. یەڵا با ئۆ ئەوە چییە؟ ئاها یاڵا خەڵکیکە، وەرە خەڵکیکە. یاڵا بەڕین، شەر نییە شوێنی تازە بێت. ئەم جارە چین بۆم ئێرە، شەر نییە شوێنی تازە بێ. با بڕین ئەم جار لێرە بین. یاڵا چین لەوێ دابەزین. وەڵایی نازانم بچم بۆ ئەوێ نەچم، ئەچم بۆ ئەوێ، ئەچم بۆ شوێتە، چم بۆ شتە شینە، باش نییە ها؟ وڵای چم بۆ ئەوێ ها ها، چم بۆ ئەوێ، وەسا چم بۆ ئاوێ. وەسا ئا لێرە بەرێ ئەو shotgun ەکەیە. با بڕۆم. شتیار زۆر زۆرمان باش دەرچوو. ئەدێ ئەدەی ئێ ئەو ما کوشت. ئەم چێسەگەینەوە. ئەدێ وڵای نازانم shotgun انە بەقەوەت نیان نا. ئەدێ نازانم، بەس دێ هەڵیەگرم. ئەرێوە جاران جەماعەت نازانم شتێک ئا لێرە شتێک بوو revive ە بۆیە، نازانم سە بۆ لی نییە، لی بوو revive ە بۆیە، بەس نازانم سەلی نییە. شەڕە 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 گەرمیانە شەڕ شەڕ. با بڕۆین ئەوانە چین بە ئاسمان و ئەوانە چین بە ئاسمان و شارەکەن؟ ئۆه bro، ئەوە چی بوو؟ ئەوە چی؟ وەڵی نازانم، یەکەم جامە ببین. یاڵا شتێک وەگەینەوە بزانم ئەمە چی تایە. یاڵا لە با بڕم. دێ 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 دێ، ئەم یاریە بم، ئەم یاریە بم، ئەم یاریە هەستەکەم ئەی بەمەوە. بەس دێ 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 ئا برا گیان، بەچی بەچی بەیەکدانە آخر؟ بەچی جەماعەت بەچی؟ خوا بەچی؟ بەس یەک دانە، یەک دانە، یەک دانە کوشتی. خواوەرە بە یەک دانە فرەقەینە. نازانم بووە بۆ کاکە، وەڵای جارەوانە مەزانم. دەی کێشە نییە. ئێوەیە زۆر یاریم پێ نەکردو جەماعە، زۆر دەمێکە یاریم پێ نەکردو، یعنی خۆشم هەستەکەم زۆر دەمێکە یاریم پێ نەکردو. ورەر باشە دوو سێ کێڵێکی شەکەمە. یەک ساڵ نیوە یاریم پێ نەکردو، بەخوا ساڵ و نیوە نابێ، مانگ و نیوەکە یاریم پێ نەکردو. یاڵا یاڵا بڕۆنەوە ئەم یاریە دەبینەوە. ئەبێ ئەم یاریە زانی چی بکەم. ئاه لەو شانسە ئاخر کاکە ئەمە شانسی هەیە بۆیە بابە ئەم یاریە ئەچمە شوێنێکەوە دابەزم چێسێکەکەمەوە شتێک لوتەکەم ئەبێ لوتەکانم ئەم جارە غەڵەت بوو شێڵدم پێ نەبوو کاکە شێت بووم شێڵد و شت کۆکەمەوە ئێنجا بڕۆم نازانمە لە خۆشۆ لەو گەورەترم یاڵا کاکە. ئەدەی ئەمە. ئەمە چییە؟ ئەدێڵە بچین بۆ بچین بۆ کوێ بچین بۆ ئێرە تازەیە چم بۆ ئەبێ چییە؟ ئەها جەماعەت و ساراخانە ئەوە چییە ئەوە جەو ساروخانە چین؟ نازانم یە شەڕ و هەرایە هەر لی تێناگەم باشتر وایە بڕۆین ئێمە شەڕی خۆمانکی کاک ئێمە واز لەوانە بێنین ئەوانەمان بەش چییە یاڵا ئێرە بیابانە ئەچین لە کوێ دابەزین جەم کوێ دابەزین دەست کرا بە شار. ئێوە بۆ یەکسەریان بۆ من من هیچم پێ نییە کاکە کاکەوانش زۆر زان یەکسەریان بۆ من من هیچم پێ نییە دەدی لوتێ لوتێ متێ شتێ باشیش نییە بەس دەبڵ شەتگەنیان پێگەم. ئێ بەچی بەچی بەس لێم لە تو ناوی خوا جەماعەتی خۆشەویستان زۆر باش باسە لێرە ڤیدیۆکە کۆتایی پێ بێنین هیوادارم لایکتان کردبێ subscribe یشتان کردبێ خواتان لەگەڵ هەتا وەکو ڤیدیۆیەکی دی.